سلاوتان لە ببینەرانی مایک پەیمانگا. خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێ بە دیدارتان شاد بوومەوە. تەوەری ئەم جارەمان باس لە خوولی تۆپی پێی پەیمانگا دەکات کە لە بەرواری 24 پەیمانگا هەستا بە سازکردنی خوولی تۆپی پێی لە ژێر ناونیشانی وەفایەک بۆ شەهیدانی 24. بفەرمووم بابەیەکەوە بەشێک لە دیمەنەکان ببینین. توی کام خنک دوست برای بدونی ایو خنک چه؟ توی کام خنک دوست برای بدونی ایو خنک دو؟ بدونی ایو مر علدم. لذی من کند دلیاره که خنکی چهارم بون با پالوانی خلک او جمهوری سر بگر مکری پیروز بیان لدکه. لە کۆتاییدا خەڵات بەسەر پاڵەوانی خولەکە و یاریزانان دابەش کراو. ئێمەش هاتینە کۆتایی بەرنامەی مایکی پەیمانگا. تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرم. خواتان لەگەڵ. Thank you.